پێشتر تۆ لە ناوەندەکانیمەکان بووی سەبارەت بە داخستنی دەرگای زانکۆ بەسەر خوێندکاران ئەوە خۆیان باسی لەوە دەکەن و ناردنەوەیان ئەوە چ پەیامێکە؟ بەڵێ تۆمان ئێمە من وەکو پەرلەمانتارانی فراکسیۆنی نەوەی نوێ پشتیوانی سەتاسەتی هەموو داخوازیەکانی ئەو خوێندکارانەیەکین کە بەرزیان کردوێتەوە نابێت سەقفی داواکاریەکانیشیان لەوە کورد بکەنەوە سەقفی داخوازیەکانیان نابێت تەنیا لەوەیە کوردکەنەوە کەوا بەرپرسی بەشی ناوخۆییەکە بگۆڕێەوە یەکێک بێت لە داخوازیەکانیان کۆ ئەو کێشانی کە کاتێکە چینە ناو کەمپەکەیانەوە تەماشاکەی وێرانەیەکە هیچی یاوازێکی نیە لەگەڵی گرتوخانە وێرانەکانە هیچ خزمەتگوزاریەکی تێدا نییە نەپێداویستی و داخستنی دەرگای زانکۆکان دیسانەوە پێم وایە ئەوە جورئەت نەکردنە لە بەپەلە چارەسەرکردنی بۆ ئەوی تەعجیلکردنی کێشە و ناڕەزایەکانن ئێمە پشتیوانیان لێ یەکەین و داواکەین دەرگای زانکۆکان بکرێتەوە و هەروا کارێک بکەین بە زووتری کات کێشە و داخوازیەکانی کێشە و داخوازیەکانیان چارەسەر کرێ بە هەموو شێوەیە پشتیوانیان لێ یەکەین.